بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێی یۆرۆ ئەمریکا بەوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە داوای لێبوردنەکەم کە شەوی ڕابردوو بەهۆی ئەو کێشەی کە لە یاری نێوان ئەڵمانیا و دانیمارکدا ڕوویدا کە لە کاتی دیاریکراوی خۆی دواکەوت نەمانتوانی بەرنامەتان لەگەڵدا بکەین شاڵا ئەمشەو هەوڵ دەدەم بە دوور و درێژی باسێک لە ئەنجامەکانی دوێنێ وەروە ئەنجامەکانی ئەمڕۆش بکەم بەڵام سەرەتا لەمڕۆوە دەست پێ دەکەم و باس لە سەرکەوتنی ئینگلتەرا دەکەم و باس لە لێهاتوویی و گەورەی و شایستەیی تیپەکەی دیلافیۆنتی دەکەم کە ئیسپانیا بە سەر پشتی جۆرجیا گەیشتە قۆناغی چارەکی کۆتایی بۆ ڕوبەڕبوونەوەی ئەڵمانیا وە شەوی ڕابردووش ئەڵمانیا ماڵاوایی کرد ئەڵمانیا لەسەر حسابی دانیمارک گەیشتە قۆناغی داهاتوو دانیمارک ماڵاوایی کرد سویسرا لەسەر حسابی ئیتالیا گەیشتنی بە قۆناغی چارەکی کۆتایی مسۆگەر کرد و ئیتالیا ماڵاوایی کرد پێش هەموو شتێک ئەمەوێ ئاماژە بە خاڵێک بکەم زۆر کەس زۆر ئەزیز ئەنجامی یاری ئیتالیان بەرامبەر بە سویسرا بە چاوەڕوان نەکراو دانا و لە مستەڵەحی ئەنجامێکی چاوەڕوان نەکراو بۆ ڕوبەڕبوونەوەی ئیتالیا و سویسرا وەکو سێ یاری پاڵەوانێتیەکە وەریگری کە ئەنجام دراوە هیچ مفاجەیەک لەو یاریەدا نەبوو. وەکو سێ یاری یەکەمی سویسرا لە قۆناغی کۆمەڵەکان وەرگرە، سێ یاری ئیتالیا سێ یاری یەکەمی ئیتالیا لە قۆناغی کۆمەڵەکان وەرگرە. دەزانین کە سویسرا تیپێکی زۆر باشتر بوو لە ئیتالیا. باش. ئەی لە یاریەکەی لە ڕوبەڕبوونەوەی ئیتالیا و سویسرا هەر سویسرا باڵادەست و باشتر بوو بەرامبەر بە ئیتالیا. ئیتاڵیا وەکو مێژووەکەی، وەکو ئەوەی کە چوار نازناوی جامی جیهانی بردۆتەوە و وەکو ئەوەی کە دوو نازناوی یۆرۆی بردۆتەوە، چۆن نۆتنگام فۆرست ئێستا لە پریمەرلیگ ئەڵێ دوو نازناوی چامپیۆنزلیگم بردۆتەوە. هەین بە سەراحەت دەڵێم ڕەنگە هاندەرانی ئیتاڵیا من دایم خۆم هاندەری ئیتاڵیام بەڵام من واقع لەسەر هەڵبژاردەکەی خۆم ئەڵێم و نیگەرانیش بووم بە شکستی دوێنێیان، بەڵام ئەمە بارودۆخی ئیتالیایە، ئیتر پێویست ناکا ئێمە یانی مجامەلە بکەین و بڵێین ئەمە وایە و ئەم هەڵبژاردەیە وایە و یۆرۆی ڕابردووی بردۆتەوە و ئەو نا، ئەم شتانە بۆی نابێ، لەبەرئەوەی ئیتالیا بە هەموو واتایەک خراپە. نۆتینگهام فۆرست دوو نازناوی چامپیۆنزلیگی بردۆتەوە و لەوە چێ لە داهاتووشا بگاتەوە چامپیۆنزلیگ، بەڵام خۆم تیپە پاڵێوراوی بردنەوەی چامپیۆنزلیگ نییە. ئیتاڵیا بەشداری یۆرۆی کردووە، سێ یاری خراپت ئەنجامداوە و هاتوویتەتە قۆناغی شانزە بەرامبەر بە سویسرا خراپترین یاریت کردووە، کێشەی راهێنەر، کێشەی یاریزان، یانی بزانە کە ئەم ئەنجامە چاوەڕواننەکراو نییە، سپالێتی دوای یارەکە ئەڵێ چی؟ ئەڵێ من لە دەستنیشانکردنی یاریزانەکانم نەمتوانیوە بیپێکم، لەبەرئەوەی کاتێکی کەمترم لەبەردەما بوو، ئەگەر 20 یاریم لەبەردەما بوایە ئنجا بەشداری یۆرۆم کردایە، ئەوەم توانی پێکهاتەیەکی باشتر ئامادە بکەم بۆ یۆرۆ. کەواتە ئیتالیا بە هیچ جۆرێک ئامادە نەبوو و هیچ ئەنجامێکی چاوەڕوان نەکراوی تیا نەبوو کە ئیتالیا بەرامبەر بە سویسرا ماڵاوایی کرد. ئەڵمانیاش ڕاستە دانیمارک ئاستێکی بەرزی پێشکەش کرد، ڕاستە دانیمارک بە ئاستێکی ناوازە دەرکەوت، بەڵام لە کۆتاییدا باڵادەستی تیپەکەی جولیان ناگلیسمان و باڵادەستی ئەو شێوازە gegenpress ەی کە تەتبیقی ئەکات کە لە game ی یەکەمدا دانیمارک تا ڕادەیەک باشتر دەرکەوت و ئەو حاڵەتی گۆڵەی کە کرا بە ئۆفساید کە ئۆفسایدێکی تەواو بوو بە ڤار یەکلا کرایەوانێ کەمێک قاچی ئەندرسن لە پێش بوو ئەمە بارودۆخەکەی لەسەر دانیمارک قەڵب کردەوە کە بەدوای لێدانێکی سزایان لەسەر گیرا، ئەمەش کارئاسانی بۆ ئەڵمانیا کرد بۆی بگاتە قۆناغی داهاتوو. ئەگینا وەکو رکابەری، وەکو هێز دانیمارک زۆر بە باشی بەرامبەر بە ئەڵمانیا دەرکەوت، بەڵام خاڵێکی گرنگ هەبوو بۆ ئەڵمانیا کە دەمەوێت ئاماژەی پێبکەم. ئەڵمانیا باشتر بوو بەوەی کە ڤێرتسی کرد بە یاریزانی یەدەگ. ئەڵمانیا باشتر بوو لەوەی کە دەیڤد ڕام لە شوێنی میدڵشتاد یاری کرد. ئەڵمانیا باشتر بوو لەوەی کە شلۆتەربیک لە شوێنی جۆناسان تا یاری کرد. ئەمە بەسیترین ئەو گۆڕانکاریانە بوون کە لە قۆناغی شانزە بۆ ئەڵمانیا روویدا و لە سوودی هەڵبژاردەکە بوو. بەرگری ئەڵمانیا ئەمجارە بەهێزتر بوو، بەرگری ئەڵمانیا ئەمجارە تۆکمەتر بوو. جیاواز لە سێ یاری رابردوو کە جۆناسان تا و میدلشتاد وجودیان نەبوو. بەڵام هێشتا ئەڵمانیا یانی دیقەت بدەن من پێش بەرنامەی یانی لەگەڵ کاک یادگارا باسمان لەوە کرد. هاڤێرست یاریزانێکی باشە لە پشتی هێرشبەرەوە، لە ناوەندەوە، بەڵام لە هێرشبەری سەرەڕما هیچ ئیسفادەیەک بۆ هەڵبژاردە ناکرێت. تا فۆڵکۆرگ نەهاتە ناو، هاڤێرتز ئەو جوڵەی نەبوو لە یاریگادا. دەبینیتان لە دوای بەشداریکردنی فۆڵکۆرگ، هاڤێرتز چەند کەشوهەوای یارەکەی وەرگرت، چەند توانی کۆنترۆڵی تۆپ بکا، پاسات کا، یانی هەموو ئەم حاڵەتانە لە سوودی ئەڵمانیا بوو. بۆیە ئەکرێ لە یاریەکانی داهاتوو ناگلیسمان باشتر بیر بکاتەوە و شوێنی هاڤێرتز بگۆڕێ. دەچمە سەر یاریەکانی ئەمڕۆ و باس لە یاری ئینگڵتەرا و سلۆڤاکیا دەکەم کە ئینگڵتەرا بە شێوەیەکی موعجیزە ئاسا ڕزگاری بوو لە پەڕینەوە بۆ قۆناغی چارەکی کۆتایی و نەیهێشت سلۆڤاکیا، ئەگەر سلۆڤاکیا لە ئینگلتەرای بردایەتەوە ئەنجامی چاوەڕوان نەکراو بوو. بەس تا ئێستا هیچ ئەنجامێکی چاوەڕواننەکراو لە یۆرۆدا ڕووی نەداوە، هەمووی چاوەڕوانکراو بووە. سلۆڤاکیا بگەیشتایە قۆناغی داهاتوو حاڵەتیش تر بوو، بەڵام ئەمشەو ئینگلتەرا بە شێوەیەکی موعجیزەئاسا ڕزگاری بوو. لە ئینگلتەرا هەڵە زۆرە، ناکرێ هەمووی بین بەسەر ڕایەنەرە. بۆ نموونە با ئێمە لاریمان نییە لەوەی کە ساوسگەیت ڕایەنەرێکی شیاو نییە بۆ هەڵبژاردەی ئینگلتەرا و ئینگلتەرا ئەکرێ ڕایەنەرێکی باشتری هەبێ و ڕایەنەرێکی زیرەکتری هەبێ. بەڵام وەرە ئێمە با حەقیانەت قسە بکەین، با بابەتەکە شی بکەینەوە، هەڵەکانی ساوسگەیت دیاری ئەکەین لە بەشداری پێکردنی یاریزانەکان. سەرەتا لە هەڵەی ساوسگەیتەوە دەست پێ دەکەم. لە ڕووی لایەنی بەرگرییەوە لویس دانک، کۆنساش، ینی جگە لە بەرگریکارەکانی تر دەتوانن لە دڵی بەرگری یاریکان لویس دانک دەتوانێت لە گویهیش باشتر دەرکەوێت چونکە گۆڵەکەی کە لە ئینگلتەرا کرا هەڵی گویهی بوو بۆ ئەو کارتە زەردەی بوو نەیتوانی بە شێوەی پێویست کۆنترۆڵی شرانس بکات لە تۆمارکردنی گۆڵەکەدا. ئەمە بارودۆخێک ئەگەر لوکشاو پێکان نەبێ بۆ تریپەر لە بەرگریکاری باڵی چەپا یاریکا بۆ لۆکشاو یاری ناکا باش دوو یاری یاری بە ئارنۆڵد کردووە ئەم یاری یاری بە ماینۆ کردووە ناوەندی ئینگلتەرا خۆمان ئەزانین هەردوو یاریزان ماینۆش و دیکلان ڕایسیش یەک مواسەفاتی یاریکردنن، هەردووکیان یاریزانی ژمارە شەشن، بەڵام شەشێکن شێوازی یاریزانی ژمارە هەشتیش تەتبیق ئەکەن لە یاریەکاندا. ئەمەش هەڵەی ساوسگەیت. واڵکەر تەواوی تر جێمی دۆمە بوایە واڵکەر بچوایەتە دەرەوانێ ئارنۆڵد بەشداری کردا بەڵام ئەم گۆڕانکاریانە کرد گۆڕانکارەکانیشی درەنگ خست بەڵام لەسەرێکی شەو دیفاعی لێ بکەم چی بکە بێلنگام هەر بە هەمان ستایلی ئەنشلۆتی لە پشت هێرشبەرانەوە یاری پێکە بۆ کایۆ ساکا کە ئەمساڵ لە پریمەرلیگا بەرزترین ئاستی خۆی پێشکەش کردووە لە باڵی چەپی هێرشبەری یاریەکە فۆدین شوێنی گۆڕاوە بەس هەموو جێگەیەکی شیاوە بە فۆدین بەڵام فۆدین هیچ ناکە فۆدین هیچ ناکە ینی بڕوا بکە ئینگلتەرا pressing ەکەی زووتر بکردا زووتۆ گۆڕانکاری بکردا یارەکە ناگەشتە کاتی زیاد کرا فۆدین هیچ ناکا بۆ ئینگلتەرا ساکا هیچ ناکا بۆ ئینگلتەرا ئێ خۆ لەش مەرکەزی خۆیانە بوا فۆدین مەرکەزی گۆڕاوە بەس خۆ ساکا لە مەرکەزی خۆی یاریەکە ینی چی بکا کە ماسی خۆی پێشکەش ناکە چی بکات لە واڵکەر کە لەلایەنی هێرشبەریەوە ئەو ئیسفادەی نیە یانی تریپەر لە باڵی چەپ کە ڕاستەشە لە باڵی چەپەوە یاریەکە لە واڵکەر زیاتر ئیزافەی هەیە بۆ یاریکردنی ئینگلتەرا ئینگلتەرا کێشەی گەورەی هەبوو و بە شێوەیەکی موعجیزە ئاسا ڕزگاری بوو بەڵام ئەکرێت ئێستەش پەڕەیەکی تازە بۆ ئینگلتەرا هەڵبیرێتەوە یەک خاڵ گرنگە ساوسگەیت یەک پێداچوونەوە بەوە بکاتەوە کە لەم یاریەدا چیان کردووە بۆی کە یاریزانەکانی ئاگادار بکاتەوە. مۆرینۆ وتی ساڵی 2010 کە لە بەرشەلۆنەیان بردەوە و لە ساڵی پێش لە کە لە چێڵسیشیان بردەوە ساموێل ئیتۆ دەیگێڕێتەوە ئەڵێ مۆرینۆ حەوت جار یارەکانی بۆ لێیاوینەتەوانێ هەڵەی یارەکانی بۆ ڕوون کردوینەتەوە یاری چوون بۆی بۆ یاری گەڕانەوە باشتر ئامادەبن و لە هەردوو پلانەکەشا سەرکەوتوو بوو بەسەر چێڵسی ئەنچلۆتیشا سەرکەوت و بەسەر گواردیۆلای بەرشەلۆنە بەسەر بەرشلۆنەی گواردیۆلاشدا سەرکەوت. تەنها ساوسگەیت ئەم شێوازە یاریکردنە پیشانی یاریزانەکانی بداتەوە. بێ ڕۆڵی فۆدین، بێ ڕۆڵی ساکا. وازهێنان لە ماینۆ، بێلینگام با بێتەوە ناوە، فۆدین بچێتە شوێنی بێلینگام. باڵەکانی دیکە یاریکا، ئیڤان تۆنی هاو زۆری لێ بۆ ئینگلتەرا پێشکەش کرد. ئیزێ بەشداری لە یاریەکەدا کرد، زۆری پێشکەشی ئینگلتەرا کرد. لویس دانک شایستەترە لە شوێنی گویهی بەشداری کە. یانی بە جدی ئینگلتەرا کێشەی زۆرە، بەڵام ئەکرێ پەڕەیەکی نوێ بۆم هەڵبژاردەیە هەڵبیرێتەوە و لە داهاتوو ئەم تیپە باشتر و باشتر بتوانێت بەشداری ڕکابەرەکان بکە و بتوانێت ڕوبەڕووی هەڵبژاردەکانی دیکەی قۆناغەکانی داهاتوو بێتەوە. ئەمە سەبارەت بە ئینگلتەرا تێبینی من بوو. دەمەوێت قسەش لەسەر ئیسپانیا بکەم و جارێکی تر ستایشی ئیسپانیا بکەم. هەموو تیپێک ئەگەر خاوەنی قوتابخانەی تۆپی پێ بێ یعنی دڵنیابە لەوەی بە شێوەیەکی باش سەرکەوتوو بێ. ئافەرین بۆ یەکێتی تۆپی ئیسپانیا کە پاش دەستلەکارکێشانەوەی لویس ئێنریکی لە ڕانەرایەتی ئیسپانیا هاتن دیلافیۆنتیان کرد بە ڕاهێنەر، ئەم دیلافیۆنتیە بە باگراوندی چی؟ بە باگراوندی ئەوەی ئەمە ڕاهێنەری فیئاتی ئیسپانیا بووە، خوار 19 ساڵ، خوار 17 ساڵ وە خوار 23 ساڵ و 21 ساڵ ڕاهێنەری فیئاتی ئیسپانیا بووە، کەواتە کەسێکیان هێنا کە تەواو شارەزا بوو لە ئیسپانیا و هاتن دەسەڵاتی تەواویان لایە لەوەی خۆی بژاردە و پێگاتەکەی یەکلا بکاتەوە. ئەمیش لەسەر ئەکادیمیای تیپەکان بەرامبەر ئاستی یاریزانەکان هادەم پێگاتەی ئیسپانیای دروستکرد. نیکۆ وڵیامسێکی هێناوە لە ئەکادیمیای ئاتلەتیک بلباوەوە بە تەمەنی 21 ساڵەوە بەرزترین ئاست پێشکەشەکە. باشترین باڵی چەپی هێرشبەری لە یۆرۆ تا ئێستا نیکۆ وڵیامس. لامین یاماڵ منداڵێکی شانزە ساڵە و دەبێتە 17 ساڵ و بچووکترین یاریزانی یۆرۆیە، بەڵام ئەوە ئاستی لامین یاماڵە کە دەیبینن. نۆرماند ڕاستە تەمەنی 27 ساڵە، بەڵام قوتابخانەی ڕیاڵ سۆسیدادە. سیمۆن قوتابخانەی ئەتلەتیک بلباو. کارفاخال قوتابخانەی ڕیاڵ مەدریدە، ڕاستە چۆتە لیڤەرکوزن، بەڵام قوتابخانەی ڕیاڵ مەدریدەوە کارفاخال یەکەم یۆرۆشە بەشداریەکە. تیپ بەم جۆرە بەڕێوە دەبرێ. کە تۆ پاشخانێکی باشت دەبوو، من لە ئیتالیا دەڵێم مەنتقی تیا نییە 20 یانەی پلە یەک هەیە، 20 یانەی پلە دوو هەیە، تۆ نەتوانیت 23 یاریزان بۆ هەڵبژاردەی وڵاتەکەت دروست بکەیت. لە کاتێکا خولی ئیتالی لە ڕووی ڕکابەریەوە یەکێکە لە خولە باشەکان و لە زۆر خولی تر لە پێشترە. بۆ؟ لەبەری مەدرەسەکانی ئیتالیا وەکو پێویست نەماون، بەڵام مەدرەسەی ئیسپانیا بەردەوامی هەیە. ئیسپانیا هەموو کات بەردەوامی هەیە و ئەم پلانانەی دیلافیۆنتی کاری کارلێکی لەگەڵ ئەم هەڵبژاردەیەدا کردووە و تاوەکو ئێستا بە ئەنجامدانی ئەم یاریانە هیچ تیپێک لە ئیسپانیا باشتر نییە. درێژە بە باسکردنی ئیسپانیا دەدەم، بەڵام ناوبڕێکی کورت وەردەگرم و دوای ناوبڕیش سەبارەت بە حاڵەتی داوەری و بە کۆتایهێنان لەسەر قسەکردن لە ئیسپانیا و وەڵامدانەوەی پرسیارەکانیەوە بەردەوامیمان دەبێت. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لێبێ ئێستاش بۆ شیکاری حاڵەتە داوەرەکان درود محەممەد شیکەرەوەی داوەری کەناڵی ئاسمانی پەیاممان لەگەڵە دروجیان سڵاوت لێبێ فەرموو کاتێن بە جەنابت لەسەر حاڵەتە داوەرەکان قسەی خۆت کە. بەناوی خوای گەورە سڵاوتان لێبێ کاک محەممەد ئەمشەو ئێمە دوو حاڵەتمان هەیە کە لە یاری ئەمشەوە ڕوویداوە یەکەمیان لەسەر حاڵەتی گۆڵەکەی فۆدین کە ڕەتکرایەوە تا هەر لە یاریگای ڕەتکرایەوە کاتێک گۆڵی یەکەمی تۆمار کرد کاک محەممەد ئەگەر سەرنجی ئەم گۆڵی فۆدین بین ڕاستە یاریزانەکە لە ئۆفسایدایە ینی ئەگەر ئەم یاریزانە یاریزانی بەرگری سلۆڤاکیا کاتێک هاوڕێی فۆدین تۆپی ئاڕاستە ئاکا تریپەر تۆپ ئاڕاستەی فۆدینەکە تۆ بەرقاچی یاریزانی بەرگریکاری سلۆڤاکیاش کەوێت نابێتە حاڵەتێکی ئۆفساید چونکە یەکەمینیان مسەیتەر نییە بەسەر تۆپەکەیا وابزانم لە هەندێ حاڵەتا دیارە لە هەندێ لە ڤیدۆکانە دیارە کە بەر قاچی ڕاستی بەرگریکاری سلۆڤاکیا ئەکەوێ چوو ئەمە پێڵێن جۆری سێمی ئۆفسایدە وتمان سێ جۆری ئۆفسایدمان ئێمە جۆری سێمیانە کە ئیسفادەکردنە لە شوێنواتە فۆدین ڕاستە ئەوەی کە خۆی لە ئۆفسایدایە. کاتێکیش ئەم یاریزانە بەرگریکارە قاچی بەر تۆپ ئەکەوێت فۆدین ئیسفادەی لە شوێنی مەوقعی یاریگای کردووە بێتە ئۆفساید ئەمە حاڵەتی یەکەممان حاڵەتی دووەمان کاک محەمەد ئەم گۆڵەی. ئەم حاڵەتە هەر لە فەیسبووک هاوڕێیان زەجێکی گەورەیان لەسەر نرایەوانێ من پرسیاری ئەوە دەکەم ئەمەوێ بەراوردم بۆ بکەیتەوە بە حاڵەتەکەی هۆڵندا لەبەرەوەی گۆڵی چاڤی سیمۆنس بۆ ڕەتکرایەوە ئەم گۆڵە بۆ ئەژمار کرا. کاک محمد خودی خۆشم کە یەکەم جار لە شاشەوە حاڵەتەکەم بینی بە ئۆفسایدم زانی و تاش چاوەڕێم کرد لە ژووری ڤارەوە ناوبژیوان ئاگادار کرێتەوە کە ئۆفسایدە بەڵام خۆشم کەوتمەوە هەڵەیەوە تاکو لە پاشانە ڕووە ڕاستەکەم دۆزیەوە کاک محمد ئەگەر سەرنجی مۆڕاتا بین مۆڕاتا شوێنی لە ئۆفسایدایە ئەمە شتێکی دیارە و لە لەم گۆشەی کامێرەشەوە دیارە کە مۆراتا شوێنەکەی لە ئۆفسایدایە کاتێک کە ڕۆدری تۆپ ئاڕاستەی گۆڵ ئەکات کاک محەممەد ئەگەر سەرنجی گۆڵپارێز بین ڕۆدری بە تەواوەتی ئەبینێت واتە مۆراتا نەبۆتە ئەوەی کە ڕوویای خەیتەوە سەر حاڵەتەکەی پێشتر ئەزانی مەودای بینین بەڵێ ئەوە تا ڕێک جوان لێی دیارە. ینی مەودای بینینی گۆڵپارێز لە ڕۆدریەوە وازح دیارە واتە یەکەمیان مەودای بینینی بەردەم گۆڵپارێز هیچ کێشەمان نییە دووەمیان مۆراتا هیچ کاریگەریەک ناکاتە سەر بەرگریکارانی جۆرجیا ئەگەر سەرنج بین هیچ بەرگریکارێکی جۆرجیا سەرقاڵی مۆراتا نییە هەمووی مەتر و دوو مەتر هەمووی لێوەی دوورە. ئەگەر سەرنج لەم وێنەیانە زیاتر دیارە ئەگەر سەرنج بین هیچ بەرگریکارێک کێشەی لەگەڵ مۆراتا نییە و هیچ بەرگریکارێک man to man بۆ مۆراتا نەوەستاوە لە یاریگایە، گۆڵپارێزیش ڕوئیای بینینی لە ڕۆدریەوە کە لەم وێنەیانە جوانتر دەرەکەوێت تەواوی تۆپەکە و تەواوی ڕۆدری ئەبینێت، واتە بەم دوو حاڵەتە ئێمە ئەڵێین ئۆفساید نییە گۆڵەکە گۆڵێکی دروستە، بەڵام گۆڵەکەی هۆڵندا کاک محەمەد ئەو یاریزانەی کە کەوتبوو ئۆفسایدەوە واتە ئەو هێرشبەرەی هۆڵندا یاری هۆڵندا و فەڕەنسا کە کەوتبووە ئۆفسایدەوە بەڵێ کە کەوتبووە ئۆفسایدەوە خاڵی یەکەمی لەسەر جێبەجێ کرا کە ڕوئیای گۆڵپارێزی گرتبوو واتە گۆڵپارێز لەگەڵ حاڵەتی گۆڵەکەی ڕاستەوخۆ دەست بەرزەکاتەوە کاڵێم کەواتە ئەم حاڵەتە ڤار یەکلای کردوێتەوە ئەم ڕوئیایی وەرگرتووە لەوەی کەم گۆڵە مامارداشڤیلی جوان حاڵەتی تۆپەکەی لەبەر چاو بۆیە گۆڵەکە ئەژمار کرا. کاک محەمەد ڤار کە ئەم حاڵەتانە ئەبینێتەوە واتە لە ژووری ڤار هێڵکاریەک بۆ تەواوی حاڵەتەکە ئەکرێ لەو چەند سانیەی کە ئەبینی ناوبژیوان دەستی بە مایکەکەوێت واتە گوێ لە ژووری ڤار ئەگرێت ژووری ڤار ئەو ناوبژیوانانەی کە لە ژووری ڤارن تەواوی هێڵکاریەکە و تەواوی حاڵەتەکە بینن لەم حاڵەتەیە ناوبژیوانی ناو یاری یاریدەدەری دووەمی ناوبژیوان ئاماژە بە گۆڵ دەدا واتە بەڵام ڤار بۆ ئەوەی بەسەر حاڵەتەکەیا نەڕوا لەو مەسافەیا چێکی ئەکاتەوە ئەگەر حاڵەتی ئۆفسایدی تێدا بەدی کرد ئەڵێ ئۆفسایدە ڤاریش لەبەر ئەم دوو خاڵەی کە باسمان کرد گۆڵەکەی مۆرات گۆڵەکەی ڕۆدری بە دروست زانی و هیچ کێشەیەکی تیا نەبوو. بەڵێ سپاس بۆ درود محمد شیکەروەی داوەری لە حاڵەتەکان لە پەیام لەگەڵمان ئامادە بووی بەس وەڵا یەک پرسیاریشم مابوو سەبارەت بە کۆپا ئەمریکا هیچ حاڵەتێک هەبوو یا کاک محمد لە کۆپا ئەمریکا یانی ئەتوانم بڵێم ناوبژیوانان یانی ئەبێ مرۆڤێکی تر بن کە کوپا ئەمریکا بەڕێوە بن من خودی خۆم نەوە دەقەی یاری بەڕازیلم سەیر کرد لە جەولەی دووەما واتە یارییەکە کە تەواو زۆر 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 قورسە بۆ ناوبژیوانان واتە هەج ناوبژیوانێک بە سەلامەتی لە یاریگای بێتە دەرەوە هەج ناوبژیوانێک یاریەکە تەواو بکات واتە تەواوی حاڵەتەکانی ناو یاریگای دروست بوو یانی چونکە کاک محەممەد بەرکەوتن و حەماسەتی ناو یاریگا بە جۆرێکە قورسایەکی زۆر زۆریان بۆ ناوبژیوانان دروست کردووە و زۆر زۆر جیاوازێکی هەیە لەگەڵ یۆرۆ و خولە ئەوروپیەکانیشە. دەست خۆش بۆ درود محمد کە لەگەڵمان ئامادە بووی. ئازیزانم باسەکەم درێژە پێدەدەم و دەمەوێت وەڵامی کۆمێنتەکانی ئێوەی ئەزیزیش بەمەوانێ. سەرەتا کاک کاروان ئەڵێ لە ئیسپانیا دوو ئەستێرەی بچووک دەدرەوشێنەوە بەڵێ نیکۆ وڵیامس و یلامین یاماڵ تاوەکو ئێستا باشترین ئاستیان لە یاریەکانی یۆرۆ پێشکەش کردووە. مامۆستا داود دەڵێ لە قۆناغی هەشتیش ئیسپانیا لۆ ماڵێ واتە مەبەستی ئەوەیە لەسەر حساب ئەڵمانیا لەسەر حسابی ئەو دەگاتە قۆناغی داهاتوو. کاکە سیڤان ئای بەو ڕۆژەی وڵیامز دێتە بەرشلۆنە. ئەدی وڵایی وڵیامز لە دوای ئەم یۆرۆیە نرخی ئەچێتە سەروو 60 ملیۆن. ئەگەر نەچێتە سەد دەچێتە سەروو 60 ملیۆن. چونکە چوار یاریە بەرزترین ئاستی خۆی پێشکەش سێ یاریە بەرزترین ئاستی خۆی پێشکەشەکات چونکە یاری سێم یەدەک بوو ئایا بەرشلۆنە دەتوانێت بەم پارەیە ئەم یاریزانە بکڕێت؟ یاخوا بتوانێت و بەرشلۆنە بتوانێت باڵێکی باش بۆ خۆی دروست بکاتەوە ئەمە کارێکی قورسە کاک مەسرور سڵاو لە تۆش ئیسپانیا بێزێ من ڕیان نەگرین لە شتی باوەڕ ناکەم لە چواریژە و جەماتە بتوانن ڕایگرن بە فەڕەنساشۆ من بڕوام وایە بۆ ئێستە بۆ ئێستە بڕوام وایە ئیسپانیا خەونی ئەڵمانەکان لە گۆڕەنێ لەبەری بە جدی ئیسپانیا تیپێکی بەهێزە یعنی بە هیچ پێوەرێک ڕوبەڕبوونەوەی ئیسپانیا و ئەڵمانیا ڕوبەڕبوونەوەیکی ئاسان نییە بۆ ئەڵمانیا و ناشتوانین بڵێین ئەڵمانیا یعنی هەنگاوێک ئەڵمانیا ئیسپانیا لە پێشە ئەڵمانیاوە چونکە چوار یاری perfect ی کردووە ئیسپانیا جیاواز لە ئەڵمانیا و جیاواز لەو دۆخانی ڕوبەڕویان بۆتەوە کاک جوتیار ئەڵێ فۆدین بۆتە قوربانی ساکا و بێلینگام لە مەرکەزی یاریکردنا بەڵێ بەڵام game ی دووەم نەخێر game ی دووەم و دەرفەتەش درا بە فۆدین پاڵمەر هاتە باڵی چەپ ساکا هاتە پاڵمەر هاتە باڵی ڕاستی هێرشبەری ساکا هاتە باڵی چەپ بێلینگام فۆدین لەگەڵ بێلینگاما لە پشتی هێرشبەرانەوە یاریان ئەکرد و دەچووە لای ڕاست دەچووە لای چەپ پەیچێک ئیزافەی نەبوو. ئەزانی چۆنە؟ باسکردن لە فۆدین، فۆدین ئەستێرەیەکی دیارە ئەمساڵ باشترین یاریزانی پرێمەرلیگ بووە. دەبێت لە هەموو سەرجەم هێڵەکانی پێشەوەی یاریگا فۆدین بتوانێت ئاست و یاری خۆی پێشکەش بکات. لەبەرئەوە دیفاع لە فۆدین مەکە لەم ڕووەوە. نا، فۆدین زۆر خراپە لەم پاڵەوانێتییە. زۆر زۆر ئاستی خراپە. من بەرپرسیارم لەم قسەی خۆم. ڕاستە ساوزگێت مەرکەزێکی بۆ دیارەکا بەس فۆدین باشترین یاریزانی پریمەرلیگ بووە لاج مەرکەزێکە یاریکا بێ ئیزافەی ئەبێ بۆم تیپە ئەبێ درەوشانەوەی هەبێ بۆم تیپە ئەبێ ڕۆڵی هەبێ بۆم تیپە ئێ نیەتی نیەتی لە یعنی شەوتی دووەم بەرامبەر بە سلۆڤاکیا لە زۆربەی مەرکەزەکان یاری پێکرد هەر فۆدینی ئیزافەی نەبوو بۆ هەڵبژاردەکە مەجبور بردێ دەرەوە بڕوا بکە فۆدین زۆر جیاوازە لە ئینگلتەرا و ئاستی خۆی خراپە چونکە ئەمە چوار یاری ئێمە باسەکەین کاکێوان زوو تومام کاسە بۆ ئیسپانیا خاوەن ڕانەرێکی چاونەترسن یاری بە کۆمەڵەکەن چێژ و بردنەوە و هەموو شتێک لە ئیسپانیایە و من یەعنی بڕوا بکە وەکو ڕکابەرێکیش زۆر زۆر تایبەتمەندی لە ئیسپانیا وەر زۆر زۆر چێژ لە ئیسپانیا وەردەگرم لەبەری هەم گۆڵیش دەکات هەم بە ئاسانی دەگاتە گۆڵی تیپی ڕکابەر و هەمیش ئاستێکی ناوازە پێشکەشەکە و کۆنترۆڵێکی باشیشەکە کاک ئالان ئەڵێ پیرۆزە نازناوەکە لە ئیسپانیا دابەزینی کۆکارۆلا و کارفاخاڵ زوو داوەزێنێ خاڵی لاوازیانە بۆ هێرشی هەڵگەڕاوە ئینگلاند شایەتی سەرکەوتن نەبوو سلۆڤاکیا زۆر جوان دەجوڵان ئیسپانیاش دڵنیام کاک هێرش ئەڵێ ئیسپانیاش دڵنیام زیاتر لەوە پێشکەش دەکات ساوسگێت ساوسگێت بەڵێ ڕاستە هەڵەی هەیە بەس پێم وتی هەموو هەڵەکەش ساوسگێت نین یاریزانەکانیش باڵن ساوسگێت چەند تاوانبارە فۆدینی ژەونە تاوانبارە لەبەر ئاستی خۆی پێشکەش ناکە ڕۆڵی خۆی نیشان نادا باش کاک مەسرور ئەڵێ بڕوام وا نییە ئەو هێرشبەرانەی ئیسپانیا بەرگریکاری زۆر بەهێزیان تاقی کردبێتەوە با چاوەڕێ بکەین چاوەڕێی قۆناغی هێشتەکەین با بزانین ڕوبەڕوبوونەوەی ئیسپانیا و ئەڵمانیا چ ڕەبەڕوبوونەوەیکی تایبەت دەبێت و ئێمەی بینەر چێژێکی تایبەت لەو یاریە وەردەگرین سپاس بۆ هاوکارانم بەرنامەی یۆرۆ ئەمریکا ئەمڕۆشم پێشکەش کردن تا بێگەشتنەوەکانی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.